بەناوی خوای گەورە بەخشن و میرەبان. ئازیزان، خۆشەویستان، خۆگرم لە وانەیەکی فێرکاریی تازەی Adobe Photoshop لە خزمەتی ئەوی بەڕێز و زێدە خۆشەویستدام. خۆم خۆش بە خۆشحاڵ دەزانم کە لەو وانەیەش لە وانەیەکی تازە لەسەر باس خواسی Photoshop لەگەڵ ئێوەدا ماوە. داوای لێبوردن دەکەم کە لەو ماوەیەدا درەنگ درەنگ وانەمان پۆست کردووە، لەبەر ئەوەی تۆزێک سەرقاڵ بمەندە کار و پیشەی تر و وەروە دەرسی برین private و دەرسی ئۆنلاین و ئەوانە. جا ئەزیزان، خۆشەویستان، ئێستا ئێمە ئێوەمان لەبیر نەکردووە بە هەموو شێوەیەک، وەروەکو بڕیارماندا دەمانەوێت خزمەتی ئەوەی بەڕێز زێدە خۆشەویست بکەن بە گوێرەی ئەو ئیمکانیەتە بەسیتە و ئەو معلوماتە کزەی کەوا هەمانە بە ئێوەی بەڕێز و زێدە خۆشەویستی دەگەێنم. جا خۆشەویستان، ئێمە لەسەر باس و خواسی brush بوون، باسی brush setting مان کرد. وەکو ئێوە بەڕێز ئاگادارن، دێین لە window، دەچینە سەر brush setting، F5 دەتوانین لێ بدەین، یەکسەر تێ و brush setting لێ دەبێتەوە، لە بەشی panel ەکانیش زیاد دەبێ. و هەروەها کاتێکەوە تۆ دێیتە سەر خودی brush برێن، کاتێکەوە تۆ ئەم brush انێکەوە لێرە هەیە، دەچێ سەر brush یاخود بیدادەگری، لەوێ دەڕۆیتە چێندەرێ، بڵین دێتە setting، دەتوانی لە ئەوە برێن لە ئەتەرنێت brush download بکەی، ها brush download بکەی و لێروکانە import brush ی بکەیت و brush ەکان بینی. ئێرە brush ی ئامادەکراوی حاضر بەدەست، وەکو ئەو وایە کە تۆ بڵێ خدایە من نیکەم تۆش بینێری. جازان، خۆشەویستان، brush ی ئامادەکراوی زۆر سوود و قانزازی زۆرا زۆری هەیە. وەروە باشی باسی brush type shape شمان کرد، ئەوانەمان تا حدێکی زۆر بە شێوەیەک لە شکلەکان شی کردەوە. ئەمڕۆ دێینە سەر فەقڕەی دووەم، فەقەراتی دووەمی هەموو کەسێک، هەموو کەسێک فەقرات دووەمی هەیە. جا لەوێ دەرێ باسی دەکەین، بڵین باسی shape dynamic دەکەین. ئەویش هەندێک هەڵگری کۆمەڵێک خاصەتی جۆرا جۆرە، دەتوانین لێرە ئێمە سوودی لێ بینین بە شکلێک لە شکلەکان. نمونە کاتێکەوە تۆ دێیتە ئێرە لەسەرەوەش، بڵین کاتێکەوە وتمان brush مان هەیە، بینەوە سەر brush setting ی خۆمان. لەسەر brush setting خۆمان لە brush type ەکە دەتوانین لێرە brush ێک لە brush ەکان هەڵبژێرین، یان سەرەتا بین چ بکەین، بڵین ئەو brush ێکە ئێستامە لە ئەتەرنێت download مان کردووە بێنین ناو ئێرە، import brush ی لێ بدەین، بچینە سەر desktop، لەوێندەرێ ئەومان download کرد، animal، ئەمە brush ەکەیە، file ەکەیتی، وەروە کورتکراوەکەشی بڵێن نووسرا brushes ABR. Load ی دەکەین، کاتێک کە load مان کرد یەکسەر دێتە بەشی brush ەکان، لە لای خوارەوە نیشانمان دەدا. چەندین جۆر لە brush ی جۆراوجۆرمان لێرە هەیە، هەمووی نیشان داوە. وەروەها بینەوە سەر brush setting یش، لێرەش دەبینین لای خوارەوە بە شکلێک لە شکلەکان زیاد بە. با ئێستا ئێمە brush ێک بێنین تاوەکو بتوانین وانەی ئەمڕۆی پێ تەختێ بکەین. نمونە و قازی بێ جەرگەی بینین. ئێستا لێرەکەوە کلیک دەکەی، دەتوانین دانەدانە کلیکەی، دەتوانیش بە دەست لەسەر ماوس سەر نەگری بە ڕتل کلیک بکەی، control Z، control Z، control Z، control Z لێ بدەین. وەروە بینە سەر dynamic brush. کاتێکەوە تێ سەر dynamic brush، لێندرێ size چیترت هەیە. Size چیتر بزانین خۆی لە چیا دەبینێتەوە، چ جۆرە brush ێکمان پێشکەش دەکات. ئەگەر بێت و 0 بێ، ئەوە brush ەکی احتیادیە لەو جۆرەی کەوا ئێستا ئێمە لێرە هەمانە. بەڵام پێش ئەوەی تۆ size چیتر کار پێ بکەی و زیادی بکەی، وەرە brush، لەوێن دەرێ spacing ەکەی زیاد بکەوە وەبی لە بینی قازەکان یەک فاسلی گچکە هەبێتن، یعنی تا حدێک بۆ شکلێک شکلەکان فاسلێک هەبێتن تاوەکو تۆ هەست بە گۆڕانکاریەکان بکەی. و زۆر زۆر بەخێر بێن ئەزیزان، خۆشەویستان، فێرخوازە نوێیەکان. با تۆزێک brush ەکەش لە ڕێگەی bracket ەکان، ئەها bracket ەکانم پێگوتینە، دەتوانی لە ڕێی ڕاست چەپ برین گچکە و گەورە بکەی. Spacing مان زیاد کرد بە شکلێک لە شکلەکان. ئێستەمە brush ی ئاساییە بەو جۆرە، بەس چیتر یان برین jitter ەکە کاتێکەوە تۆ زیادی دەکەی، یعنی لە پێشەوە brush ەکی کامل دەداتێ، لە پشتەوەش brush ێکی گچکەت دەداتێ. ئەو brush ە گچکانەیش پشتەوە هەموو پێی دەگوترێ برێن jitter ەکان. ئەها بەم شێوەیە گەورەکان، ئەها لەو بینەی ئەوانە گچکەکان، ئەوە گەورەکانە brush ی احتیادیە. ئەوەی یعنی منەوەعاتێک دروست دەکاتن لە بۆ قازەکان. ئێستا بڵین بە شکلێک لە شێوەکان هەریەکی برێی لە دۆڵ و بانێک فڕینی خۆیان ئەنجام بدەن. با control Z لێ بدەین، control Z دووبارە بکەینەوە. ها ئەمە کاتێکەوە چیتر زیاد دەکەی، ئەمە فەرقەکەیتی، گچکە گەورە گەورە گچکە گچ دک دک ئالیسە دەبتە دیجێ. ئەگەر ئێستا ئێمە ئەوها بڕۆینە دوای ئەمە ئیشی چیترە. وەروە کاتێک کە تۆ دێتە سەر بەشی چیتر، ئەمە زیاد کرد، لێرەش بە لە بەشی sampling نیشان دەدا کەوا چی لێ دێت و چی لێ نایەتن وایە. بۆیە کاتێک کە تا تۆ چیتر active نەکەی، برێن jitter ە بەخۆی minimum diameter ەکەش active نابێتن. لۆیە کە سەیری ویش دەکەی، دەبینی diameter ەکەی چ لێ دەکاتن بەو شکل و شێوەی کەوا لێرە بوونی هەیە. زیاد دەکا یان کەم دەکاتن. ئێستا بڵێن ئێمە بیکەینە 5%، بەم شێوەیە dynamic ەکە تۆزێک jitter ەکانی پشتەوەشی چ لێ کرد؟ گەورەتر کرد، گەورەتر کرد. ئێستا بە بیکەینە چەند؟ بیکەینە دووبارە بەخێربێنەوە بەهێزان. جا ئێمە باسمان کرد ئەوە برێن زیاتر دەستکاری jitter ەکەی دەکات لە ڕووی size ەوە کە برێن باس ئەمە باسی dynamic ەکەمان کرد لێرە باس برین size ەکان گچکەتر یان گەورەتر دەکاتن. ئەمەش لە ئەوەی لەو بارەیە کاتێکەوە سفرە بە control Z، control Z کەش لێ. جا ئێستا ئەمە لێرەمانە angle، angle jitter مان هەیە لێرە. angle ەکە چییە؟ بڵین دەتوانی تۆ ئەها قازەکانی خۆت یان پێنەکەی خۆت سەراوگێڕ بکەی، گۆشەکانیان بە شێوەیەک لە شێوەکان بگۆڕی. ئێستا بڵێن لێرە دەست پێ دەکا، کاتێک بەردەوام دەبێت یەکی بە شکل و شێوەیەک دادەنێ بە گوێرەی ئەو ڕێژەی کەوا تۆ بۆت داناوە لە بەشی angle دا. بۆیە ئێستا مە دەتوانین بڵێن ئەمانە قازی تەقلە بازن. لە ڕێگەی angle ەکە دەتوانی ئەم کارەش ئەنجام بدەی. بینە سەر برێن random چێ randomness jitter ەکە، randomness jitter ەکە ئەمە چ دەکاتن؟ بڵین زیاتر تەسیری لە چی لە هێنانەوە یەک و وەروە لە لێکشانی jitter ەکان دەکات نەک لە خودی brush ەکە. ها ئەوانەی کەوا لێک کشایە ئەوانە jitter ەکەیە وەروە ئەوانەش قازەکەیە. جە بەو شێوە تۆ دەتوانی زیاد یان کەمتری بکەی. ئەها ئەوە ئێستا ئەوە brush ی تەواوە، ئەوەش jitter ەکانە کەوا لێکی کشاندۆتەوە بە شکلێک لە شکلەکان کەوا لێرە ئێستا ئێمە هەمانە. با control Z لێ بدەین، control Z یش لێ بدەین، ئەوەش لێ بدەین. ئەمە باسی برین random ەکەمان کرد ئەلێرە. لێرە ئێستا مبینەوە سەر کۆنتترۆلەکان. نمونە ئێستا بینە سەر control ی fade. کاتێکەوە دێتە سەر fade لێرە دەتوانی بڵین پێنەکەی خۆت load بکەی چەند دانت ببچێشن. ئێمە پێنج دانت بابنێ، پێنج دانە. کاتێکەوە تۆ brush دەکەی بە دانەی یەکەم brush ی تەواوە، وەروە لەگەڵ برین چەند لەگەڵ چار jitter یش کە هەمووی پێکرا دەکاتە پێنج. ئەها بەم شکلە دەتوانی بکێشی، دەشتوانی ئەوە بچیەوە پاش، وەکو ئەو وایە کەوا چەند قازەیەک لەم بینەوە بەردەیە دێن و دەڕۆن. ئێستا بڵێن ئەوە بەو هابڕۆی ئەوە دیارترە، زیاتر واقعترە کە ئەوها بەو شێوەیە ئەوە دوورە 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 بەم شێوەیە. ئەتو دەزانی ئێستا jitter چییە؟ ئەوەی یەکەم brush ی تەواوە، بەس ئەوانەی کە لە دووی دێن ئەو jitter ەیە، ئەو دەستکاریانەیە کەوا تۆ لە ڕێگەی shape dynamics دێی لە چێندرێ لە brush setting دەستکاری دەکەی. کەواتە تۆی بەڕێز کە دەتەوێ بێی ناو دنیای graphic design هیچ شتێک بە کەم مەزانە، هیچ شتێک بە کەم مەزانە. یعنی زۆر زۆر برادەری هەیە پێ برێن لە دیار وانە، لە دیار وانە زوو بێزار دەبیتن. بەڵام ئەگەر تۆ وانەیەکی 30 دقەیی تەمەشا بکەی، ئەگەر لەو 30 دقەیە 5 دقەی نوێ بیتن، یەک دقەی نوێ بیتن، لە خەرمانەی ژیانی تۆ با یەک دقە شت زیاد بووە. ئەو دقانە ئەم خڕکەیەوە سەر یەک تۆ graphic designer ێکی professional ی پێگەیشت و progress لێ دروست دەبێتن. لۆیە لێرە لە ئەمە لەوانەیە فێرکاریەکانی خۆم بکە 15 16 دقەیە دەکرێت تۆ چەند شتێکچی نوێ فێربی. بەڵام ئایا فێربوونی شتی نوێ، فێربوونی شتی ئەوەندەی نایەنێتن کەوا تۆ قوربانی بە 15 دقە بدەی؟ ئایا کاتێکەوە تۆ لە ڕێگەی مۆبایل سەرەو خوار دەکەی یان تووشی ڤیدیۆیەک دەبی، لەناو ئەو ڤیدیۆ لەو 10 ڤیدیۆت کە دەڕۆی تەمەشا دەکەی سەعاتێک لێ ڕۆیشتووە، ئایا هیچ لەو ڤیدیۆیانە بە بیر دەمینێت لە ناو مەجلیسدا؟ با ئایا لەسەر CV ەکەی خۆت دەتوانی بچیە مقابلە دابنیشی بڵێن کە مەهارەتی تۆ چییە؟ دەتانی بڵێ وەڵا من دەتوانم 5 سەعات تەماشای ڤیدیۆی فەیسبووکی بکەم؟ کەس دە فلوس دەداتێ؟ کەس دە فلوس نەدا. بەڵام کاتێکەوە تۆ گوت من لە فۆتۆشۆپ زۆر professional و پێگەیشتوومە، زۆر بە بێمنەتی چێ ناو دنیای فۆتۆشۆپ و دیزاین و ئەوانە، لە CV ەکەی خۆت بە ڕوحێکی زۆر ڕیازی و کراوە و سینگ دەرپەڕاندن بەو نەوعە دەتانی بچیە مقابەلە. جا بێزار مەبن لە دوای لە دیار وانەی فێرکاری هیچ مامۆستایەک ناکارە من هەر کەسێک تۆ من بەردەوام ئێستا ڕۆژانە لەگەر ئەوەی کە بڵێن لەوانێ تا حدێک لەوانە برێن شتێکی دەزانم وە نیە، بەڵام بەردەوام ڕۆژانە جاروەیە سەعاتێک، جاروێ نیو سەعات، جاروێ 40 دقە، وڵا جاروێ دو سەعات لە دیاروانەی فێرکاری مامۆستا دادەنیشم. دەرم زام شتێکی نوێ چ باس دەکا. ئەوەی کە دووبارەی خێر عەلا خێر لە مێشکم تۆختر دەبێتەوە، ئەوەی کە نوێشە یەکسەر دەنووسمەوە لە جێیەکی کە ئەوە ئەو شتە نوێ بوو کەوا من لەو لە دیار ئەو وانەیە فێر بووم، ئەو وەکوو تەجروبە. جا بەڕێزان خۆشەویستان بێینەوە سەر باس و خواست لە fade ەکە دەتوانی load ی بکەی ئەتوو چەند دانە بکێشی وەنیە؟ ئێستا ئەومان گۆت ئێستا برێن بیکەینە چەند؟ بیکەینە 10 دانە، دەتوانی 10 دانە load بکەی. بەم شکلە دەدانە بکێشی ئەگە بژمێری دەدانەیە بەم شکل و شێوەیە تۆ دەتوانی سوود لە برێنچێ لە jitter وەربگری jitter. جا ئێستا ئێمە بڵێین jitter ەکەی خۆمان بکەینەوە چەند با control Z ێک لێ بدەین ئەوەش بڕوا بکەینەوە پێنج دانە کاتێک کەوا تۆ دەکەی پێنجان توانی دەستکاری سایزەکەی دووبارە بکەیەوە وەروە توانی angle ەکەشی دەستکاری بکەی دەبینی پێنج دانەی لەو جۆرە دەداتێ پێنج دانەی لەو جۆرە بە گوێرەی angle ەکە دەتداتێ و هەروەها تۆ دەتوانی لێرەش fade ی دابگری چونکە ئێستا مەکە ئەوە دەکەین و setting ی زۆرمان هەیە dial مان هەیە pen ئەوانە تایبەتن بە pen بەس ئەوەی کە لە لای مهمی بەس fade ەکەیە بەس fade ەکەی ئەوانە تایبەتن بە چێ بە بەکارهێنانی tab ی pen و ئەوانە ئیشەڵا ڕۆژێک unboxing ێکیش لەسەر باشترین جۆری tab و pen و ئەوانەش دەکەین لە بۆ ئێوەی بەڕێز زێدە خۆشەویست ئێستا بڵێن کاتێک کەوا تۆ angle ەکەش دەتوانی عینەن fade ی angle ەکەش بکەیتەوە دەتوانی ئێستا بڵێین ئەمە چەند بیتن ئەمە با ئەمە بکەینەوە 25. ئەو کاتە هەر هەمووی بە چێ پێنج دانە پێنج دانە تەقلە نوێ دەبێتەوە برێن پێنج دانە ئێستا لە 25 دانەی یان برێن لە هەر دانەی پێنج دانە پێنج دانە تەقلەکان دووبارە تکرار دەبنەوە ئێستا ئەلێرە ئەوها لێی داوە ڕۆیشتووە دیسان لێرە دووبارە دەبێتەوە بەم شکل و شێوەیە دەتوانی گۆڕانکاریەکانی jitter ەکان ببینی ئەگەر من هەمووشی شی نەکەم و دەتوانی بە خۆت تێستی پێ بکەی و بەروە تاقی بکەیتەوە بە شکل و شێوەکان و ئەومەشیان گۆڕینی زاویەکانە ئەها کاتێکەوە کلیک دەکەی دەبینی زاویەکان چیان لێ دێتن بە شکل و لە شکلێک لە شکلەکان بە شێوەیەک لە شێوەکان گۆڕانکاریان بەسەردا دێت و وەروا دەگۆڕدرێن. جا کۆمپیوتەرەکەم هێواش هێواش لەگەر record کردن خاو دەبێتەوە بۆیە لێرە دیسان فاسلێشتر وەردەگرین و دێینە سەر باس و خواستێکی نوێتر. جا بەڕێزان خۆشەویستان دووبارە بەخێر بێنەوە کەش و هەوای ئێمە لێرە گۆڕاوە لە بینی ئەو بڕگەیە کاتێکی پێچوو جا بەڕێزان ئێستا ئێمە بینەوە سەر setting ی brush ی یەرۆک و پێشترێش گاسمان کرد و باسمان کرد برین ئەوە scattering مان تاو کرد و برێن ئێستا برێن چمان تاو کرد brush type ئا shape مان تاو کرد shape dynamic مان تاو کرد ئەو جارە دێینە سەر scattering ی خوارێ برێن ئەوەی کە لێرە نووسراوە بزانین ئەو ئیشی چییە لێرە ئەو brush ەمان هێناوە بڵێن brush ی پەلکەدارەکەمان هێناوە تۆ پێ بدایەت هەروەکو باسمان کرد لە brush shape ەکە تۆزێک space ی دەدەی ئەوها بڵێم brush ەکە لەگەڵ یەکتری ئەو شتێک shape ێکەوەی ناتۆ با تۆزێک space ی بێتن بۆ ئەوەی بتانی گۆڕانکاریەکان ببینی ئێستا کاتێکەوە تۆ لە brush ێکی ئاسایی بەو جۆرە دەیکێشی بەم جۆرێ بەڵام ئایا بابزانین ئێمە scatter ئیشی چییە کاتێکەوە تۆ دەکەی scatter تەمەشای بڵێن زەین مزەژەکەی بکەی دەبینی brush ەکان brush ەکان لە دەور و بەری خۆی لەسەر یەک هێل پەر دەکات یان لە سەرێ و لە خوارێ بە شێوازێکی چێ ئاسۆیی ئاسۆیی چ دەکاتن عەفوەن بە شێوازێکی ستونی ستونی زۆر okay چ دەکا پەر دەکاتن ئێستا من لێرە دەست خۆم بە ڕاست و ڕاستی دەبم دەستی خۆم بە چ دەبم بە ڕاست و ڕاستی دەبم بەڵام ئەو پەر دەکاتن دەیباتە ئەم لا و ئەولا ئەمە دەتوانین بڵێین زیاتر بچوکی بکەینەوە تاوەکو گۆڕانکاریەکان بینی ئێستا من بە هێلێکی ڕاست دەڕۆم بەڵام ئەو پلکەکان پەر دەکاتن ئەمە پێی دەگوترێ برێن scattering یان scatter شتێکی لەو بابەتە کاتێک کەوا both axis ەکەی active دەکەی ئەوە بە ئاسۆی و بەستونی بە ئاسۆی بە ئەستونی پەر دەکاتن یعنی هەم بە ئاسۆی هەم بەستونی پەرکردنەکەی دروست دەکاتن کە دەیکەیە both یعنی لە هەردوو شێواز لە بۆت پەرت بکاتن وەروە ئەگەر بینەوە سەر fade دەتوانی بڵێن ژمارەکان دابنێ ویستا برێن پێنج دانەمان دەوێ بەم شێوەیە پێنج دانەی یەکەم برێن ئەلێرە تا ئێرە پەردەکە ئەوەی تر بە شێوازێکی ئاسۆیی بە شێوازێکی ئاساییش دەڕوا ئەو جارە بیکەینە دە دانە control Z ی لێ بدەین ئەلێرە control Z. ئەمە بکەینە دەدانە بەم شێوەیە دەڕۆی دەبین دەدانەی ئەوەلی بە شێوازی برێن scatter کردووە و دوایش ئەوکەیت کە دەکات و شێوازێکی ئاسایی ئەو جارە بینە سەرچێ بینە سەر بورن بینە سەر count بزانین count ئیشی چێ کاتێکەوە تۆ برێن scatter ت دانا ئەو جارە count ەکەش بکەینەوە ژمارەی ژمارەی بڵێن ژمارەی پەلکەکان یان ژمارەی پەرتکردنەکان زیاتر دەکا ژمارەی پەرتکردنەکان زیاتر دەکات نمونە ئێستا دەتوانین ئێستا control Z ێک لێرە لێ بدەین بگەڕێینەوە دوایی ژمارەکە هێشتان زیاتر کەین دەبینی بەم شکل و شێوەیە ژمارەی پەلکەکان لە دەوری یەکتر لە شێوازی بڵێین لە چێ لە. شێوازی scatter زیاتر دەکا ئیدی ئەمە brush setting ە ئێدی ئێدی لەگەڵی بچێ خوارێ ئەم شتانە دەبینیت و ئەو سەر برێن jitter ەکەیە کە زیاتر برێن shadow یەک یان برێن پەلکێکی تر لە دوورەوە دادەنێ کە دوونێ باسمان کرد بە شکلێک لە شکلەکان بە ئەمە بگرینەوە لێرە control Z لێ بدەین تەمەشا بکەین پەرکردنەکەی زیاتر دەکا. ئیدی ئەم بینە و بەردەیە لە نێو brush دا ئێوە بە شێوازێک لە شێوازەکان لە بەشی setting دەتوانن دەستان کراوەیەکەوە جۆرەها نەخش و نیگار و وەروە دیزاین لە ڕێگەی brush ئەنجام بدەن بەشێکی گەورە و کامل تەرخان کراوە بە چێ بە setting لە چێ لە brush دا کە بەڕاستی ئەمە وا دەکات دیزاینەکەی تۆ ئەگەر ئەمانە کۆنتڕۆڵ بکەی لە شوێنێک لە شوێنەکان پێویست بە جۆرێک لە دیزاین دەبێت پێویستت بە جۆرێک لە تایبەتمەندی دەبێت لە ڕێکخستنی brush دەبێتن دەتوانی لێرە دەستت پێی بگاتێن زۆر بە سانایی جا ئازیزان خۆشەویستان ئێمە ئەو وەشانەمان شی کردەوە بەشەکانی تریش دەتوانین هێری هێری شی بکەینەوە بەڵام وانەکە درێژ دەبێت و ڕەنگە ببێتە چەند ڕەنگە معنی دوسێ لە قیتکەی لێ ببێتەوە دوسێ وانەی تکەی لێ بێتەوە با ئێمە ئەو بەشە بۆ ئێوە بەڕێز زێد و خۆشەویست بەجێبێرین ئێمە بڵێن سێ قسممان لە brush setting شی کردەوە ئێوەش ئەوەی کە دەمینێتن ئەوەی کە دەمینێتن پێویست ناکە ئێمە ئەو هەموو کاتە بەم setting ە بگوژین شتی مهمتر و گرنگترمان لە پێشە ئەوەی کە دەمینێتن وەکو واجبێک وەکو homework ێک بە خۆتان بڕۆن هێدی هێدی دەستی تێوەر بدەن و شتێکی ئەو تۆی تێدا نییە یانی شتێک نییە تەنها بەم بکرێ بە تۆ نەکرێ بەو لای بکرێ بەم لا نەکرێتن بە هەموو کەسێک دەکرێتن دەتوانی دەستکاری پێکهاتەکان بکەی گۆڕانکاریەکان بە چاوی سەری خۆت ببینی بۆیە با ئێمە لەم وانەیە لێرەدا کۆتایی پێ بینین و خۆمان ئامادە بکەین بۆ وانەی داهاتوو بۆ ئەو وانەیەی کەوا دەمانەوێ لە پاش ئەم وانەیە پەخشی بکەین و وەروەها بڵێین بڵاوی بکەینەوە. جا بەڕێزان تا وانەیەکی تر بە ئێوەی بەڕێز و خۆشەویست دەگەینەوە هەر بمێنن لە خۆشی و شادی خواتان لەگەڵ.